سڵاو هاوڕێیانم کاتتان باش بەناوی خوای گەورە و میهرەبان لە وانەی ئەمڕۆمانە یان لە ڤیدیۆی ئەمڕۆمانە ڤیدیۆیەکی ئاوها فێرکاریە باس لە Bootstrap ئەکەین ئایا بۆ نمونە هەنێک لەوانەیە نەزانی هەنێک کەس ناوی Bootstrap ی هێنابێ Bootstrap یشت بۆ ئاسانەکە Bootstrap ئەمەی ئەوەیە نەزانی Bootstrap چیە لەوانەیە بەدوای ڤیدیۆیەکی وەها بگەڕێی کە بە کوردی کەمێک یانی ئاسانکاری یان باسێکی ئەکەین ناچینە قوڵایی مەوزوعەکە و ناچینە سەر ئەوەی کە Bootstrap چۆن بەکاردێ و چیەکەیت و چی ناکەی تەنها ئەوەیە بە باسێکی ئەکەین و لێی تێئەگەم فکرێکی بەسیط لەسەر Bootstrap وەرەگرین. سەرەتا با بزانین با search ێک بۆ Bootstrap بکەین بزانین Bootstrap چییە خۆی. ئەگەر بڕۆین بنووسین لەمێ Bootstrap ئەوە هێنای ئەگەر لەمێ بنووسین Bootstrap بڕۆینە سەر ئەمەی ویکیپیدیا. یان نایەوێ بڕۆینە سەر ویکیپیدیا ئەمە Bootstrap ە و ئەگە بڕۆینە سەر یەکسەر بڕۆینە سەر وێبسایتی سەرەکی Bootstrap وەکۆی بینین ئەمە تا Bootstrap ئەمە وێبسایتی Bootstrap ە کە لە ئێستادا version ی 5 بڵاو بۆتەوە. خەڵ ئێستا هەنێک کەسیش هەیە لەسەر version ی 4 ئیشەکە version ی 5یش ئێستا بڵاو بۆتەوە کە هەنێک دەستکاری ثیمەکەی کراوە یانی گۆڕانکاری لەسەر ئەوانەی کراوە. سەرەتا Bootstrap framework ێکە. Framework ە Bootstrap کە لەسەر Sass بنیاتنراوە، Sass یش لەسەر CSS بنیاتنراوە. Bootstrap چییە؟ Bootstrap ئەوەیە کە بۆ نموونە هەنێک کۆدی HTML و CSS ن، کۆدی HTML و CSS هەنێک جار JavaScript کە لە ڕێگەی فایلەکانەوە ئێستا باس دەکەین، کۆدی HTML و CSS حازرە کە یانی بۆ کراوە بۆ ئەوەی تو بوون دانەنیشیت. بۆ نمونە slide slider ێک تێ slide show یەک تێ بۆ ناوێ یانی هەموو جارێ کۆدانە دووبارە کەیتەوە هەموو جارێ بینوسیتەوە کاتت زۆر لێ ئەکوژێ ناشکرێ یەک جار Bootstrap کۆدەکانە کۆپی ئەکەیت و دایانی بە شێوەیەکی جوان خۆت ئەتوانی custom ی لەسەر customize ی لەسەر بکەی modify ی کەی یانی هەنێک شتی بگۆڕیت و ئەملاولای پێ بکەی ڕەنگ و شتەکانی بگۆڕی ئەویش یانی شتی زۆر تێداتێ یانی ئیمکانیەتی زۆر تێداتێ کە بەسەر کۆدەکانی بهێنی ئەم شتە. ئەوە لە لایەکەوە لە لایەکی تریشەوە یانی نەک تەنها بۆ template و ئەوانە یانی دەتوانی template ی بۆ نمونە وێبسایتەکەت لە لایەکی تریشەوە کە وتمان responsive ە یانی چی responsive یانی بۆ مۆبایل بۆ لاپتۆپ بۆ تەلەفیزیۆن یانی بۆ هەموو شاشەکان تقریبا بۆ هەر هەموو شاشەکانە گونجانی تۆ ئەگەر ئێستا Bootstrap بەکار نەهێنی یانی ئەم framework ە بەکار نەهێنی ئەگەر خۆت بە CSS بیکەی ئەبێ دانیشی media query بەکار بهێنی یانی بە CSS ەکە بۆ شاشەی ئەوەنە با ئەونە بێت بۆ شا ئەبێ هەموو شاشەکان ئەبێ دانیشی بە CSS هەموو شاشەکان خۆت ڕێکی خەی بەڵام کاتێ Bootstrap بەکارەهێنی وانیە خۆی لە ئەسڵەوە لەناو فایلی CSS وانەی ڕێک کراوە بۆ هەر هەموو شاشەکان ئەمە با دەست پێ بکەین سەرەتا با بڕۆینە ناو Bootstrap ەوە. وەکو وتمان ئەمە version ی پێنجە و version ی چوارمانیش هەیە فەرقیان نییە بەڵام تەنیا لە version ی پێنجە هەنێک گۆڕانکاری بچوو و گۆڕانکاری بچووک کراوە. سەرەتا Bootstrap ئەتوانی download ی کەی کە بەش ئەگەر تۆ ئینتەرنێت نییە بۆ ماوەیەکی کاتی ئینتەرنێت ئەتوانی download ی کەی کە download ت کرد فایل و شتەکانی Bootstrap ەکە download ەکەی download ەکەیت و ڕەبتیانەکەی بە کۆدی HTML ەکەتەوە سە فێرتانەکەم چۆن ڕەبتوانی ڕەبتی کەی ئەگەر ئینتەرنێتت نەبوو ئەوەش تۆ ئەگەر programmer بی حەتمەن ئەبێ دایمە ئینتەرنێتت هەبێت بەڵام ئیتر ئەوە ئەگەر ئینتەرنێتت نەبوو چوو بە سەفەرێ شتێ ئەگەریش ئینتەرنێتت هەبوو پێویست بە download کردنی فایلەکان ناکە لە ڕێگەی CDN ەوە کە تۆ تەنها ئەچی لینکی CSS ەکە لەمێوە کۆپی ئەکەی لەم لە لەمێ دایئەنین لە head دایئەنین وەکو ئەبینن لە head دایئەنین و لەمیش ئەمەش JavaScript ەکەیە لەمێ JavaScript ەکە ئەهێنین و ئەمیش لە JavaScript ەکە لە body یە دایئەنین بەو شێوە ئەو هەموو ڕێگاکانیان ئەوە تەنها ئەوەی پێویستە بۆی بتوانیت تۆ تەنها ئەوەی پێویستە کە تۆ بۆ ناوی تۆ Bootstrap لەگەڵ وێبسایتەکەت ڕەبت بکەیت تەنها ئەوەی پێویستە لینکی CSS ەکە با بڵێن لە head ە دایئەنین و سکریپتەکەش کە هەنێک شتی Bootstrap هەنێک شتی JavaScript هەیە لە body یە دایئەنین تەنها و تەنها ئەوەیە. ئەمەش هەندێک نمونەیە و introduction ەکەیەتی و documentation ەکەیەتی چۆنێتی بەکارهێنانی Bootstrap 5. با بڕۆینە سەر ئەو شتانەی کە خۆمان پێویستمانە بۆ نمونە. لە کۆی بینین لەمێ customize forms overview. ئەمە شتەکانە لەمێ ئەتوانی کۆنت، ئەمە layout ەکانە کە بۆ نمونە ئەمە layout ەکانە، چۆنێتی دابشکردنی. ئێستا ئەوە کەمێک یانی advanced ە تو ئەمە لە مۆزوعی responsive بەکاردەهێنرێ. ئەمە دابشکردنی content ەکانتە بە شێوەی column، ینی ئەگەر شاشەی گەورە بووە سێ، ئەگەر بچوک بێتەوە بێتە دوو، بێتە یەک، بۆ شێوە وەکو ئەیبینین لەمێ. تەنها ئەوەی پێویستە لەسەر تو کۆدەکە بۆی سەداقیشی بکەینەوە، کۆدەکە کۆپیەکەی وەکو ئەیبینی دێ لە body یە دایئەنی، ئەوە لە body یە دامانە. ئەگە بڕۆین ئەمە فایلەکەیە کە بەو شێوە بۆ دای ئەنێ. وا بزانام ئێستا ئەگەر بچووکی کەینەوە، ئەها، بەو شێوە بەپێی شاشەکە ئەگۆڕێ. ئەوە ئێستا هەنێک شتی زۆر ناوەزە و جوانی تایە، شتی زۆر ناوازەی تیا. بۆ نمونە تو button تەوێ، بۆ button انە تێگەن. ئێستا بۆ نمونە ئەمە هەموو button ەکانە کە ینی شێوە و ڕەنگ و ئەوانەی هەیە، جۆری button ئەمانە layout نەوانەی ئەوش بۆ شێوە بچووکمان هەیە، گەورەمان هەیە. ئێستا ئەگە بۆ نمونە button ێک لەمانە بین، پێویستمان بەمە نابێ، بەو شێوە ئەو button ەمانە برد. ئەگە بڕۆینەوە سەر وێبسایتەکە، بەو شێوە ئەو button ەکەی هەموو شتێک لە gradient و focus و نازانم ئەو هەموو ئەو شتانی بوو هەمووی بۆت حاضر کردووە. سە بۆنەوە نووسراوە primary. ئەگەر تۆ ئەتەوێ بیگۆڕی، تەنها بۆ نمونە هەرچ دوێ لەم لا دای ئەنێی، بۆ نمونە test، reload کە، ڕێک وای لێ دێ ئەو button ە. ئیتر ئەمە توانی هەموو button ەکان لەمە بهێنی بەو شێوەیانی شتی حازرە، پێویست ناکات و دانیشی ئەو سەبە ناو کلاسی BTN ی پێدراوە، BTN dash primary. ئەو کلاسە خۆی ئەوەی کە ڕەبتمان کرد لەسەرەوە، لینکەکان هەمووی لە ئەو کلاسانە حازری CSS ن. پێویست ناکات و دانیشی ڕەنگی بدەیتێ و border و نازانم چی و هەموو شتانە، ئەو focus و شتانی بدەیتی، هەمووی حازر کراوە. شتێکی جوانیشن. ئێستا وەکو ئەمەی لەم دەسە، بۆ نمونە ئەگەر مانەوێ بۆ نمونە ڕەنگێکی تر هەڵبژێرین لەم button انە، بەو شێوە ئەو secondary، ئەو بۆ شێوە، ینی شتی جوانن بەجدی. ئەو توانین لەم لە سێژیکین شتەوە توانی گەوتوانین. ئەگەر خۆت شارەزا بیت، کۆرسێک شتێکی Bootstrap بخوێنی. من لەم ڤیدیۆیە تەنها باسێکم، ینی پێشنیارت بۆکەم کە شتێکی وا هەیە. ئەگەر تو خۆت شارەزا بێتوانین دەستکاری سە بۆ نمونە ئەم BTN کلاسی BTN، ینی پێت ئەوەی button ێکت هەیە BTN outline. Outline ینی ئەو ئەم بەم شێوە ستایلە پێی ئەڵێن outline. ساگەر لەملا سێرێکی outline نییە، BTN primary، ئەها، تەنها primary، outline نیە، outline primary. کە پێت وت outline بەو شێوەی. ساگەر لەملا دیقەت بن، BTN BTN primary BTN dash LG، LG ینی large. لەم لە BTN dash SM، SM ینی small، بەو شێوە large. ئەمە ئەگەر سێکەن ئەم هینە button ە گەورەیە، بەڵام ئەم button ە بچووکە. ئیتر بۆ شێوە توانی custom ی لەسەرکەی، توانی هەموو شاشەکەی بیتێ بە ئیتر بۆ شێوەی کە خۆبوون. Documentation ەکەی زۆر زۆر جوانە هاوڕێیان. ئەگەر ئینگلیزیەکەت باش بێ، پێویستت بە هیچ ڤیدیۆ کۆرسێکت نییە، توانین تەنها لەسەر documentation ەکەی هەموو شتێکی فێربی و هەموو زۆربەی شتەکان و programming، زۆربەی شتەکان وایە، زۆربەی tool ەکان ئەتوانی لەسەر documentation ەکەی فێربیت. پێویستت هەر بە کەس نابێت ئەگەر ئینگلیزیەکەت باش بێ. بۆ نمونە کار تۆ پێویستت بە card ە، بۆ نمونە وێبسایتێکت هەیە کە shopping ە، هەر شتێکە پێویستت بە card ێکە، تەنها لە کاردەکە ئەوەتە ئەم کۆدە کۆپیەکەی توانی دوایی بەدڵی خۆت بۆنە button ێ تر تەوێ لەمێ، ئەم title ە تەوێ title ێکی بچووکتر لە خوا دەبێت، ئەم شتەی تر بەدڵی خۆت توانی custom ێکەی. تەنها ینی بەس ئەو شتێکی پێت داوە کە لەسەری بڕۆی تێگەن. ئەوەی سێمە و کاردەمان دانا، refresh، ئەوە وێنەکە load نەکراوە لای من، بۆیە بۆ شێوەیە. گیناوە کار دەکەی کە وێنەکە load بوو ڕێکە بێتەوە وەکو خۆی بەو شێوە. ئەمە card ەکانە، card ی زۆر زۆری تایە، بێ button، بێ توانی بە لینکەوە، بێ image. ئیتر خۆتان ئەتوانن بگەڕێن. ئەمە close button، بزانە ئەمە چی. ئەها، ئەمە close button ە، بۆ هەنێک شوێن بەکاردەهێنرێت ئەگەر تۆ پێویستت پێی بێ. Navigator مان هەیە، ئەمە navbar ە، دوای ئەمە گەڕیام. ئەمە navbar ە، ئەگەر ببینین لەمێ توانی ئەم navbar انە بەکار بهێنی. ئێستا ئەگەر ڕەنگەکەی ئەمە بووین، هاوڕێیان، هیوادارم کاتی ڤیدیۆکەی زۆر نەبێ، بەڵام من هەر بۆ خۆتان دانیشن سەیری کەن. شتێکی بەسیتیش ئامادەکاریشتم نەکردو بۆ ڤیدیۆکە بۆیە. ئەها، ینی navbar ێکی احتیادیە کە توانی بۆ نەدوای ڕەنگ و شتەکەی بگۆڕی بە دڵی خۆت. ئەگەر سەیکەین responsive ە، یعنی ها بۆ حەجمی مۆبایل بەو شێوەیە. ئەگەر سەیریشکەین بۆ هەموو مۆبایلەکان ئەبێ، بۆ نەمە ئایفۆن 6 و 7 و 8 بەو شێوە دقە، بەو شێوە سەیکەن ئاوڕیان. ئەوە بۆ مۆبایل، ینی بۆ هەموو مۆبایلەکانە و Plus، ئەو مینیەکانی، ئەو بۆ گالاکسی 5، ئیتر ئایپاد، بۆ ئایپاد بۆ شێوەیە، ئایپاد پرۆ، ئایفۆن ئێکس، یعنی responsive ە، تێگەن؟ ئەتوانی بۆ نمونە دەستکاری کوتمانە کە لی شارەزابی ئەتوانی custom ی کەی. ئێستا ئەگەر هەڵە نەبم ئەمە light ە، توانین بیکەین بە dark. ئەوە نەبوو، ئەبزانم ئەمەیە. ئەگەر نووسینەکەشم ڕاست بێ، بەڵێ، بۆ شێوە ئەیبینین. ئەوەش کەینەوە بە dark. سێکن هاوڕێیان، ئێستا توانی بە دڵی خۆت توانی بەس کۆدی CSS وەک ID ەکی بیتی و بە کۆدی CSS ەوە custom ێکی ئیتر. بەڵام کلاس، ینی کلاسی ئامادەکراوشی تایە بەو شێوە. ئەمە ئێستا جوتمان ئەوە JavaScript ەکە بۆ شتێکی وا بەکارمان دیکە، بۆ drop down ە، شتێکە وەکو ئەیبینن کە هینە active بێت، بۆنە کلیک لەسەر شتەیەەکەی، ئەو کاتە خۆ دەتوانی custom ی کەیت و کلاسی active ی بیت. ئێستا ئەو home ەکە ئەگەر ببینین، تەنها ئەمە home ەکە، ئەوە کلاسی active ی پێدراوە. ئەگەر کلاسی active لە home ببین بیدێنە features، ئەبینین feature active بوو. بەو شێوە کە ئەتوانی بە دڵی خۆدا و شتانە custom کەی. شتی زۆر زۆرمان هەیە هاوڕێیان. مۆدڵ، ئەها، ئیتر ئەو شتانەی کە زۆربەی پێویستە لە وێبسایتەکەتە ئەتوانی لەمێ دەستت کەوێ. بۆ خۆت دانیشە بەدوای بگەڕێ. ئەمە icon ە کە ئەتوانی هەندێک ئەو لە ماوەی ئەو شتە هاتووە کە وەکو وێبسایتی Font Awesome. ئەوش library یەکە، لەوانەیە لە داهاتوودا باسی ئەو library تان بۆ بکەم. Input group، ئێستا ئەم یعنی ئەها، ئەم input group ە، تو لە کاتێکە تۆ پێویستت بە form ێکە بۆ نە بۆ register، بۆ login، پێویست ناکە دانیشی خۆت بیکەی responsive بیکەی بۆ هەموو شاشەکان. لەمێ هەیە بۆ شێوە، ئەمە input ەکانە لەمێ هەیە بە هەموو شێوەکانی، ئەتوانی خۆت بیان بیتانێ custom یان لەسەر بکەیت و تەواو. ینی پێویست ناکە دانیشی خۆت لە سەرەتاوە دروستیان کەی. هەڵە نەبم شتی زۆر زۆر لەمە شاسترمان هەیە. با بڕۆینەوە. بورن هاوڕێن ئەگەر کاتی ڤیدیۆکەیش زۆر بوو سەرتان. ئەمە هەنێک ثیمە، وابزانم ئەبێ بیان کڕی، ئەوان بەپارەن، بەڵام ینی ئیتر ئەمە dashboard ن بەکە بە full Bootstrap، full responsive. هەنێ ئەگەر تۆ بۆ نمونە ئەگەر تۆ project ی زۆر زۆر گەورەت هەیە، project ەکە بۆ نمونە تۆ بە. بە 1000 دلار دروستیەکەی. ئەمەت بەدڵە؟ تۆ کاتێک بۆ خۆ دەگەڕێنیت تۆ 1000 با 49 دلار، 50 دلار بدەی بە ئەم project ە و بتوانی ئیشی لەسەر بکەیت و دوایی خۆت دەستکاری بکەیت بۆ شێوە. ینی پرۆژە ینی زۆر زۆر جوانن، هەمووی full responsive ە. ئەگەر تۆ کاتت نەبێت، ئەتوانی ئەوانە بەکار بهێنی، زۆر بە احتیالی. ئەمانە هەنێکی example ن لەسەر کارەکانیان. ئەوەی من بە دوایە گەڕێم generator ە کە هەنێک شتی زۆر زۆر شازی تایە بەجدی. ئەها، ئەمیشمان هەیە. ئەمە کە ینی تازە لەم version ە تازەیە کە ئەتوانیت icon، ینی پێویست ناکات تۆ بۆ نمونە icon ێک تەوێت، منە icon ی alarm تەوێ، icon ی تیرێک تەوێ، icon ی هەر شتێک تەوێ، پێویست ناکە تۆ بڕۆی image ێک بێنیت و image ەکە save کەیت و یعنی ئەو کاتە upload ێکی بۆ سێرڤەرەکە و کاتە ینی زۆر زۆر، با بڵێن ئەگەر تۆ پانزە image دانی، کەمێک وێبسایتەکەت خاوەکاتەوە یان شتێک لە کاتی load کردنی ئەو. بەڵام کاتێک تۆ ئەم image ە، ئەم icon ە بەکارهێنی، وەکو font مامەڵەی لەگەڵەکە، ینی وەکو نووسین مامەڵەی لەگەڵەکە، زۆر یارمەتی وێبسایتەکەتەدا کە سەریع بێ یان زوو load بکە. ئەگەر image ێک هەڵبژێری، download، ئەتوانی بە SVG، ئەتوانیت لەملا بەکاری بهێنی، ینی وەکو SVG بیبیت و لە وێبسایتەکەتە بەکاری بهێنی. نابزانم، ئەوەی من بدوایە گەڕێم ئێستا دەستم ناکەوێت، بەڵام لەوانەیە لە ڤیدیۆی داهاتوو یان لە ڤیدیۆیەکی ترە باسیەوەتان بۆ بکەم کە generator ێکی Bootstrap ە، ئەوش ئەتوانی ئیشی لەسەر بکەی، کەشتی زۆر زۆر شازی تایە. تخوا بۆ سەبزان دەستمەکەوێ. هاوڕێیان، وێبسایتەکەم دۆزیەوە. وێبسایت ئەگەر لە search ا بنووسین NDB، ئەگەر بنووسین MDB، ببورن کاتی ڤیدیۆکەش زۆر بوو، بەڵام ئیتر ینی هەموو ئەوەی زانیاریانەی پێم بێت ئێک ڤیدیۆیە تۆ سەیریکەوەی خەمە ڕوو، ئینشاءاللە استفادەی باشی لێکەی. MDB بنووسە، MDB کە ئەم یەکەم سایتت بۆ دێ. ئەمیش وێبسایتێکی ترە. ئینشاءاللە هەوڵەدەم لینکی وێبسایتەکان لە description ەکەی دانین. ئەمیش وێبسایتێکی ترە، ئەمیش کۆدی Bootstrap ی تیا، ینی ئەم وێبسایتی Bootstrap ی فەرمی نییە، بەڵام ئەمیش کۆدی Bootstrap ی تایە. هەنێک کۆدت پێ فرۆشێ بە پارە ئەمیش، بەڵام ینی کۆدی free زۆر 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 تایە وعنی هەندێک شتیشی تایە، بەڵام من باسی Bootstrap ەکەین. ئەگە بڕۆینە سەری ئەمە تا Bootstrap لەگەڵ jQuery و Vue.js و React و Angular و ئەمانە کەمێ ئیشی منی، ناڕۆینە سەر. ئەگەر start ی Bootstrap ەکە بکەین، ینی ئەم با بڵێن ئەم لە Bootstrap ەکە لەوانەیەشی زۆر زۆر باشتر و جیاوازتریشی تیابێشی زۆر زۆر زیاتریش تیا. ئەگەر ئەمە هەنێک footer و شتی، ئەم footer ی تیا، Bootstrap ەکە خۆی footer ی تیانە، تێگەن؟ ئیتر ئەمەش هەنێک شتی ئامادەکراوە کە ئەتوانی بەکاری بهێنی، بەڵام من باسی ئەمەتان بۆ ناکەم، باسی شتێکی زۆر زۆر لەمە مهمترتان بۆ ئەەکەم. ئەگە بڕۆینە سەر tools لەمێ، ئەگە بڕۆینە سەر tools، ئەمە هەندێک tool ی زۆر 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 نایابێ. ئێستا ئەگەر دانیشین دانە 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 باسییان بکەینەوە، کاتی ڤیدیۆکە زۆر زۆرە بێ، بەڵام بە نمونەیەک دوو سێ نمونەتان بین لەسەری. بۆ نمونە ئەمە ئێستا تۆ لە هەنێک شوێنە هەنێک شتە بینی، ئەم شتانەیە کە بۆ نمونە سیکن ئەتوانی ئەمانە دروست کەیت. بۆ نمونە ئەم بازنەها شێوەیەکی شێوا و جوانیان هەیە، توانی ڕەنگی بگۆڕی بە دڵی خۆت. ئیتر شتێکە ئەوە CSS ەکەیەتی، ئەمە HTML ەکەیەتی، توانی بەو شێوە بێت، توانی لەمدا ڕەنگ و شتەکەی بگۆڕی. ئەمە gradient، ینی لە right بۆ ئەوە هەیە. شتێتریشی کە ئەمە logo generator، ئەمە دووسێ شتی زۆر گرنگی تایە کە خەڵک حەزی لێتی. ئەمە کارت، ئەمە کارتت، ئەمە generator ن کشتیان کە کارتت بۆ generate ەکە. ینی ئێستا شتەکان image، کلیک لەسەر image ەکەی من کاردەکە، کاتی ئەمە image ی تیا بێ، footer ی هەبێت بەو شێوە، تو دیز header یشی هەبێت، border یشی هەبێت بەو شێوە، white text نە، white text مان ناوێت، با هەمویان center بن، center مانیش ناوێت. Color بە دڵی خۆت ئەتوانی بیگۆڕی، یعنی ئەتوانی بە دڵی خۆت زۆر شت custom کەی، زۆر شت کە ئەتوانیت بیگرێنیتەوە بۆ سەرەتاش. بەو شێوەشتی زۆر زۆر چاکی تایە لە ئەوانەیش. وەیڤ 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 SVG ئەمە شتێک لەوانە کە زۆر سەرنجی ڕاکێشام ئەم wave ەیە کە ینی ئەم شەپۆلانە کە خەڵک زۆر لە وێبسایتەکان ئێستا بە شێوەیەکی بەربڵاو دایانێ و بەکارێ هێنێ. وەکو ئەیبینی ئەتوانی بە دڵی خۆت custom ی کەی، دەتوانی بە دڵی خۆت بۆ شێوە چۆن ئەتەوێت داینێی. ئەمەش کۆدەکەی حازر بۆ دانراوە. ئەمیش وێبسایتەکە زۆر شتی تری تیایە خۆتان ئەتوانن تاقی بکەنەوە. هاوڕێیان هیوادارم کە سوودێکم پێتان گەیاندبێت لە ماوەی ئەم 20 دەقە چەندێکە 25 دەقەیە قسەتان بۆ ئەکەم. هیوادارم کات یانی لە کاتی ئێوەشم نەگرتبێت. هیوادارم ئەم کاتی کە لە ئێوەم گرت شتێکی شتێک ئیسفادەتان لێ کردبێت، نەک تەنها سێرکردنێک و دوای کەمێک لە بیرتان بچێت، کە شتێک کە ئیسفادەی لێ بکەن. زۆر سپاستان ئەکەم کە کاتی خۆتان پێم بەخشیوە. خواتان لەگەڵ تا ڤیدیۆیەکی داهاتوو.